جوانترین دەرسێک لە ژیانە وەرم گرت لە مناڵێک وەرم گرت. مناڵێکی بچووک ڕۆژێکیان لە ناو تارمەی مزگەوتەکە دانیشتبوو. ماڵێک بەرامبەر مزگەوتەکە بوو. لەو بەرەو بینیم مناڵێک دەرگای خێرا کردووە لە لە ماڵ و ژنێک بە خێرا کەوتە شوێنی و مناڵەکە ڕای کرد. لێیەدا دایکەکە و ئەویش لەژێر دەستی ڕای کرد و خێرا هەڵهات. بڕێ هەڕەشەی لێ کرد و ئیتر مناڵەکە چوو دوور کەوت. منیش لەبەر تارمەکە بۆ خۆم دانیشتووم، جارێ وەختی نوێژ نییە. چاوەڕێم کرد دەوری ماوەیەکی بەسەرا چوو، بینیم مناڵەکە شوێنی داڵدەی نییە، بچێ بۆ کوێ یانی سەعاتێ لە بن دیوار هەرێ بێ بچێتەوە بۆ ماڵ. ئەڵێ بینیم هات گەڕیاوە. گەڕیاوە هات چوو لەبەر دەرگاکە، وێسیا گەرەکێ بدا لە قاپیە ترسێ دایکی لێیدا. دانیشت لەبەر قاپیەکەی خۆیانە، سەری ناوە سەر عەتەبەی قاپیەکەی خۆیان، خەوی لێکەوت. منیش ئاوا سەیری ئەم مەنزەرە ئەکەم. توای تۆزێ بینیم دایکی دەرگاکەی کرۆ مناڵەکەی بینی خەوی لێکەوتووە گرتیە باوەشەوە و.